بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله إن شاء الله باسي تشان رهمنة وشика كان حليكين اللي سر أو باب تاني كور فرض إن شاء الله باسي كين كاس مردوه ابن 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 جهلة لقال معتقة لقال ابن ابنة لقال أبو الأب لما أنا كامل يعني أن جاري صاحب فرضا أو صاحب فرض ينتهى أبو الأب یعنی جد 1 لەەر 36 ئەبات باشە ئەوانە کامنیان نزیکترین تا باقیەکەیان بدەینێ تا باخەکەیان بدەینێ ئەمە مویقا ئێ موقی قووتمان آخر کەسە آخر کەس وەرەگرێگەر ئاسە نەبێ ئەو کاتە وێگرێ ئەلەم دوانە کامنیان نزیکترین گوومی تێدایە ئەمە ئيبن ئبن ئەوە ئین ئیبن ئبدا کەواتە باخێکەکە بۆ ئین ئبە. و ام هيج هيتش ور اصل مسألة شاشة يكبو ابو الاب ابن ابنش بين ور او دوانه هيتش ور ناقرد لبروحة ام وستابي اوان هيج ور ناقرد بلاي ليرا كاسيك مردوه اخ لابي هيتش هيتش لقال اخ لامه لقال اخ شقي لقال عم شقي جاري لناو امانة كاملين صاحب فرضن ئەوەی صاحفەر بێ ئەخلی عمە ئەخلی ئۆم وەختێ وەرەگرێ فراوارت نەبێ فروارت نیە ئەس وارد دەکەر نەبێ ئەسوارد دەکەر نییە ئەم جا چەند وەرەگرێ ئەگەر یەک کەسگەوتمانیەک لە سەر شش وەرەگرێ ئەگەر دوان بەسەرەوە بەیە لە سەر سێوەرەگرێ مادام یە کەس یەک لە سەر شش وەرەگرێ ئەسیەکەی تیر کا منیان مستەحقەن باخێکە وەرگن عسا بەبن تبانەما.

كسيك مردوه أمي جيلاوة أختي أب أخلي أب أخلي أب أم شان ورقري وطمان أجا جمع من الإخوة هبه جمع لدوان براو سروكا وطايس اللي رسيانا جمع من الإخوة هبه يكرا سرشاش وردقري أما نشا لبروا يك درجانو يك صفتيانا همو يان أبنا عصبة هر شواري يهر سيكيان أما نا همو ابن عصبة للذكر مثل حظل

نجەکە چی لەین دوو بۆ ئەو دوو بۆ ئەو ەکیش بوو ئەو ئاەو شێوەیە دابشێگەن ئەمە شەهۆکاریەوەە ئەخلییاابەکە ئەوان نووسێتی نەی نووسێت دوو ئەخلێ بۆی هەرێکی دوەکەی خۆی دەگرین لێرە کەسێک مردووە ئافرەتێک مردووە زەوجی چشووە بنت ئوخچقی خ ئەخلێ بەر لە گشتی زەوج صاحفداە مادام بنت هەیە منداڵی هەیە یەک لە سەرچوار وەردەگرێت ئەوە با بڕۆجان بنت چەندوەرەگرێ؟ بنت لبرو معصب ومماثلين يا سردو وردا باشا اخت شقيقة بيتا ام دو انا كامل يعني نزيك اخت شقيقة اخت شقيقة بيتا جي كن ورا نصف ورنا أغري هر كن صاحبة نصفة بلا وقت صاحبة نصفة فرع وارف نبيه ليلا فرع وارفة إيه. اي ابيتا أبيتة عصبة طبعا عصبة مع الغير اما نوع عصبية كباس ما قد لبرو اخوات لەگەڵ بەناتا ئەبنا عسەبات بڵێ ئەاصل مەمسئائل لە چوارە نەبەرەوە ئەمە ژێر دووە ئەو ژێرت چوارە ئەک چوار یەک لە سەروارە یە لە سەرواروار هەریەکە بڵێ یەک لە سەر دو چوارنە دووە چنکە مێنێتەوە دوێتە ئوخچقیقا کە ئەوویش یەکە مێنێتەوە یەک و دو سەکە لە چوارەکە یەکە منێتەوەێتە ئوخشقیقا ئەم ئەخفیابابشە هیچوار ناگرێت ألي رأك كسيك مردوه أفرت يك مردوه زوجي شيء لا على قال ابن و بنت زوجي يأكل سر شعره ورقيق لبرو فرع وارث من هي فرع وارثها به وتمان يأكل سر شعره ورقيق أو دوا شيء ورقيق ابن و بنت أما ابن عصبة للذكر مثل حظ أنثين لبرو بنت لير ما عصبي هي النصف معنا ذابي وكوهي لو رأي ابن نبو لير ما دام ابن هي يأكل سر دوي نادينه بل كوميتها عە بووە عسەەبوو عسەە ئەاصل مەسەلەکە چوارە لەبەرەوە ژێرەی کرتەکەمان چوارە یەک بۆ ئەو سێ ئەمێنێتەوە سەکەشە توانین یە سەردا بەشکەێنە سەریە بۆ ئەوەی دوو بۆ ئەمبین یەک بۆ ئەوێ دوو بۆ عیبنەکە بێ یەک بۆ بنتەکە بێ لێرە کەسێک مردووە ئن بنت بنتیجیێلاوە ئێ ئەمە سااحید فەرزیانتییان نیە. ام بنت انا نابن صاحب فرد. بو نابن ابنها اوي ابن هي معصب يعني هي معصب يعني هي. اي شلون دابا شكين همو يعني عصبا للذكر مثل حظ الانثيين اجر صاحب فرد يعني نبي. لو لبوت ما نشاركها هنا اصل مثلا لو رشاشه كمان كاين اصل مثلا اي لير النيه إيش صاحب فرض يعني شي كاين كردو بشو كتش يك باش دانين اصل مثلا ليلى كركات دوا ئە دووش کچ دوو ک ئەک دو ئەوار ئەم دو و ئەو دووە ئەک چوار کەواتە ئەاصل مەسەرەکە چوارە کوڕکە خۆی تینە دووە کچەکانی شارێکی یەکێ ئەبێتە چەند ئەبێتە چوار دوو بۆ کوڕەکە هە کچەکانی شارێکیان یەکێ بەڵێ لێرە ئێ خۆ عاشقا ئەخلی ئۆم ئەخلی لما انا كامن صاحب فرضا كامن يا صاحب فرضا ليه ردا صاحب فرض اخلي امك اخلي امك وان وقتك صاحب فرضا وري اجري فرع وارث نبي فرع وارث مانيا اصل وارث ذكر نبي اصل وارث ذكر مانيا اگر يك كسب يك شاشة دوان بسرو بيك سي ما دام يا كس شش ورجري كي باقي ورجري لم إخوة لم برايلا ايا ش ئەاشقا یعنی برای شەقیقی ئەمە دایک و باوکی یان بەست ل گومانیتتییانە ئەمان وەریێگرن ئەمیشی چوە ناگرێ ئەسەڵمە ئەە شش یەک بۆ ئەخلیە بەلاوە سااحح فەردە دەن پێیت چەنێکی ماوە پێنج مایەوە پێنجەدەینە ئەو ئیخواۆ ئەشیقا هەرێکی ەککی وەرە گرن و ئەخلیە پێیچوە ناگرێت بەڵێ کەسێک مردووە بنت ئبن و ئوخت شقیقا و ئەخلیە. بنت ابن صاحبة فرضة يكلا سردو ولا قرين لا بلو مماثلي وفرع وارث أعلى منه شنيا نبنت أنا ابن هيك لسردو سردو ولا أخت شقيقة شنو ولا أبيته أبيتا عصبة بوكر ما عصبة أخت شقيقة أي خو صاحبة فرض نيا نخير لرا صاحبة فرض نيا صاحبة فرضك فرع وارث نبي ليله فرع وارثة أي باخيك بونا ما عندها لا برو أخليا ئەوە هەنگاوە دوورترە ئەمە یەک ڕگااوواگەێت هەمردووکە. بەس ئەوخ چقیقه لە هەرد دوو ڕێگا لە دایک و باو کۆگێمە بەستە باو کۆکێ، کەواتە ئەو وەەرێکێت و ئەم هیچ وەر ناگرێت، ئەاصل مەسا لە دووە ی بۆ بنت ەک بۆ ئوق چقیقا ئەخلی ئەبیش وچ و ناگرێ بڵێ بڵێ لێرەدا هەر لەو باسەدا کۆمەڵی ڕاهێنانی ترحندەکەنی شله کەس ەک مردووە زەوجە بنت ئنئنئنگومانیتیانە زوجە لەبەرەوە فەرعواررتەیە، يكلا سر هشت أبا مردوكا لبرو فرع وارثية يكلا سر هشت أبا أم بنتو ابنانش لبرو بنتك نصف نابا معصبيه أمانش ابن عصبة ابن عصبة هر كرة دو بقات أم جارة أصل مسألة هشتا وهشتا معنى كيو هاور لجيري زوجو لجيري كرتي زوجو أم جا يكلا سر هشتي هشت, هشت. ەکە یەک لە سەری هە یەکە چنێککە مێنێتەوە حوتەمێنێتەوە بۆ کوڕ و کچەکان ئەتوانین یەک سەر دابششییتینەن سەەریانە لەبڕەوە ئەگونجێ لەگەڵانە کچەکە یەکێ کوڕەکان هەرێکی دوان ئا بەە و شێوەیە دابشەکرێتە سرییان حوتەکە بۆە هەر چواریانزەکەری مثل و حەزیی ئوفین هەلیرە کەسێک مردووە زەوج چێدا ئاخ شقیق ئەاخلی ئاپ عبولپ بجلس صاحب فرض كيه زوج لبرو فرع وارث نيا يكله سردو أبا فرع وارث بلي فرع وارث هي ابن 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 فرع وارثة كواتي يكلا شوار أبا أمجا أو صاحب فرض كيه أبو الأب يعني جد أمش صاحب فرضة لبرو فرع وارثة بس يكلا شش أبا أمجا باقي أدريتي ئایا ئین ئیبن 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 یان ئەخشەخق ئێ بڵێ ئەمە چوار ئبن یبننیین دوورترە بەڵام ئەمە بنوە بنووە یعنی مناڵین خۆی ئەمە لە پێشترە لە ئەخو لە ئەبەکەیش، بۆیە باخەکە ئەمان ئەیبەن؟ ئەم دوانە هیچ نابن ئەخشقیقۆ ئەخلی ئەب هیچ نابەن. ئەسڵ مەسەل چەنە زەوج یەک لە سەرچوارە ژێرەکەی چوارە وە ئابوو لەبیش ژێرەکەی شەشە بچکتترین چەند جاڕ ها باشش لەبن شەش و چوارە دوانزە یەک لە سەر چوارەکە سەکە یەک لە سەر شەشەکە دووەکە چەنێک مایەوە دوو سێەکە پێ حەوت مایەوە بۆ ئیبن ئبن ئبن ئیبنوە ئەم دوو ئەخیشە هیچ کامیان هیچوەر ناگرن لێرە کەسێک مردووە سێ زە ووجات سێ زەووجات چەند ۆرەگرن سێ زەووجات لەبەر ئەوەی فەر ئەووار نیە یەک لە سەرچوار وەەردەگرن یەک لە سەر چوار وەەردەگرن ئۆم ئۆم چەندوەرەگرێ ئۆم ئۆمجددەیانی جدە یەک لە سەرچاش وە دەگرێ ئوختلی ئۆم چەندوارەگرێ ئوختلی ئۆم وتمان ئەگەر بێت و فەر ئەوواررز نەبێ یفەرواررز نییە ئەسڵ واررز دەکەر نەبێ ئەسڵواررز دەکەن نییە و ئەگەر یەک کەسبێ یەک لە سەرشەشوارگرێت بەڵام ئەگە دوان بەسەرەوە بایە ئەوە یەک لە سەررسیان وەردەگرن. ئوخ شقیق و دوو خۆش عاشقا ئەمانە باقی وەردەگرن ئەە ئەن عەسەبە ئەبن عەسەب بچووترین چەند جارش لە بەین شش و چوارە لە بە شەش و چوارە دوانزێ یەک لە سەر چواری دوە چەنە سە یەک لە سەرواری دوزا سە یەک لە سەر شەشەکە چە دووە یەک لە سەر ششی دوە چەنە دووە ئەک چەند دو دوو ئەمە چوار ئەوویش ئەمە حەوت چندەمێنێتەوە پێنجە دەمێنێتەوە پێنجەکە هاتوانین یەکسەر دابەشی پێ لەسەرییانە چوار بۆ دوو ئخۆ ئەشیقاواەکە یەک بۆ ئوخچقیقەکان لە کەیم نست و حەزیی نوسێن، ئەان هەرەیەی دو دوو ئەوەن لەبەر دوو دەنکرد چوار ماداپیان ئوچەکەەکە ژەک یەک ئەد پێیان یەکس سەر دابەشەکەەسەر کەسێک مردووە زەوج بنت بنت ئیبن ئوخچقیقا ئاخلیاب زەوت چەند وەرەگرێ لەبەرەوە فرەرعوارتەیە یەک لە سەر چوارۆ رەگرێ بنت شنو رجري لما رو مماثلين يا بنت ابن شنو رجري لبروا معصبين وصاحبة نصف على بيش يوا يكلا أي باقي بدينا كيا أخت شقيق ان أخليا وتمان أجر بس بنات بو أخت شقيقة حقي أو أو نذكرة أبيت عصابة نبيت صاحبة فرض لبروا وتمان وقت أبيت صاحبة فرض ئەگەر بێت و منداڵی نبێ مردوو کە فاوارز نەبێت بەڵام بێرە فرەروەرفە کەمەتەابێتە ئاسەە ئەم ئەخیا بەیژاهی چ وەرناگرێت. ئەاصل مەئل لە دو لە لەش لە شش ئەمیش دوڵ یان یەک لە سەر چواری٢ سە، ە لە دو ە لە ش س و شش. ئەمش دوو یانگزە چندێککەمێنێتەوە یەک یەکەمێنێتەوە بۆ ئوخ شقیقا ئەخیابی چوار ناگرێت بڵێ ئالێرە دیینە سەر ئەمیانە کەسێک مردووە زەوجوجە جێشتۆ لە دو خۆی لەگەڵ بینتە لەگەڵ ئوختیاب لەگەڵ ئام شقی زەوجە یەک لەەر شت وە دەگرێن بۆ لە بو فەرعوارەیە بنت یەک لە سەر دوەردەگرێت لەبەر ئەوە موحب یە وماتلنیش نییە. باقی کێ وەرەگرێ ئوختی ئە بۆرەگرێ لەبەرەوە من زییکرا و ئەبێتە ئەبێتە عسە بە ماڵغیر ئەم شەقیق هیچ وەر ناگرێت بەڵێ ئەاصل مەسالەکەمانهتا لە بەرەوە لەههەکە ه ەکە یەراسەویه چوارە شەنێک دەمێنێتەوە یەک و چوارەکە پێ لەهشتەکە سێی ئەمێنێتەوە چی ئەمێنێتەوە ئەمیشە هیچ وار ناگرێت. بەڵێ لێرە کەسێک مردووە بنت ئن و ئن ئبن و بنت ئن ئبن و ئبن ئبن ئن طببعن ئەم دوانە هیچ وەرناگرن لەبەرەوە هەتا ئبن بنۆستیەکە یەکێکە لە پێش خۆیەوە ئبنێکە لە پێش خۆیانەوە ئەمانی چوە ناگرن. ئەم دوانە شەکیی وەرەگرن ئاسەابن ئەم دوانە ئاسەابن لدەکاری مثل و حەظین ئۆنفین ئەسل مەسەلەکە سێیە، ئە سێمان لەەکەێ ئاورد یەک کچ یەک باشە، یە کوردو بەشە لەری یەک کچ و یەک کوورمانەیە یە بەش بۆ و دو بەش و کەسی بەش ە بۆ ئەو دوو بۆ ئەو ئەمانە شوتمان هیچ وەەر ناگرێت لێرە کەس یەک مردووە ب ب ئن ئوخ شقیقا ئەخلیە بند مواسی نیە و مومافیی نییە ەک لە ەر بند ئن مواسی نییە و فاحبەت نصففا لە بەردەمیوە یەک لەەر ش وەرەگرێ تەم لەسە باخەکە کێوەرەگرێ. اخ شقيق يعني اخ أب وثمان اخ شقيق وريجيت لبرو عصب مع الغيره اخ لي أبي ور اصل مساله كشاشه لبرو لوين شاشة دوا شاشة كا نيوي شاشة كا سيا يكلا سر شاشة شاشة كا يكا شان يك مايو دو مايو بو اخ شقيق اخ لي أبي ور بله ليرة شوار أخوات شقيقات سي أخوات لأب ابن اخ شقيق بنت اخ شقيق شوار اخوات شقيقات اما دولا سرسيا وردغرن او عند دولا سرسيا اوتوماتيكيا اخوات شقيقاتي شوارناغرن لبروا او دولا اما اني شوارناغرن بله ا اوي ماي وبوكيه ابن اخ شقيق بنت اخ شقيق بنت اخ شقيق اما ذوي الرحامه وارفين لوارث من النساء نمان خوين بنت أخ شقيق أي باقي بو باقي بو ابن أخ شقيق أصل مسألة سيا دو بو أخوات شقيقات يكبو ابن أخ شقيق أو دوانيشا هيج ور ناقرد بله